حکومەتی عراقی بڕیاری زیادکردنی نرخی غازی دەرکرد لە کاتێکدا عراقی چەکە لە وڵاتە دەوڵەمەندەکانی بەرمێنانی نەوتو غاز لە بەرامبەردا ئەنجومەنی پارێزگای کەرکووک پابەند نەبوونی خۆی بۆ بڕیارەکان ڕاگەیاند بۆ پێی کەرکووک پارێزگایەکی نەوتی و با بەرهەمی غاز دەوڵەمەندە سەرۆکی لیژنەی نەوتو زەی ئەنجومەنیش ڕوونی کردەوە ڕێککەوتن کراوە هەر بوتڵێکی غازی ماڵان با بڕی 7000 دیناری عراقی با وڵاتیان بفرۆشرێت دوای ئەوەی حکوومەتی عێراقی فیدرال بڕیاری زیادکردنی نرخی غازی دەرکرد لە کۆبوونەوەیەکیدا ئەنجومەنی پارێزگای کەرکووک پابەند نەبوونی خۆی با بڕیارەکەەوە ڕاگەیاند بڕیاردەری ئەنجومەنەکەش ڕای دەگەیەنێ بەو پێی کەرکووک با بەرهەمەکانی نەوت و غاز دەوڵەمەندە بە زۆرینەی دەنگ لەسەر نرخەکەمەکە ڕێککەوتون ئێمە هەرچەندێک پابند بین بە مەسەلە سەرەکیەکانی حکوومەتی ناوەندەوە بەڵام ناتوانین وەکو شاری کەرکووک کە خۆی بەرهەمی غاز و نەوت دێنێ پابند بین بە بڕیارەکانی وزارەتەوە لەبری ئێمە هاوڵاتانمان لا گرنگترەوە و بەرژەوەندی ئەوانمان لا مەبەسترە وەک لە بەرژەوەندی حکوومەت حکوومەتێک ئەتاکو ئێستا پارەی نەوت و گازەکەی ئێمە ئەبات و بترۆ دۆلار بە هیچ شێوەیەک نابینین ئەوە کارەساتە بۆ ئێمە لەبەر ئەو ئێمە نمانتوانی پیشگیری تەواویان بکەین و ئەگەر غازەکەش زیاد بکرێ بەو ڕێژەکەمە ئێمە لەسەر ڕێژەکەمەکەین هەرچەند لایەنەکانی سڕازی نەبن لەسەر ڕێژە کەمەکە پشتیوانی خەڵکی خۆمانمان کردووە نەک لەسەر ڕێژە زۆرەکە سەرۆکی لیژنەی نەوت و وزە لە ئەنجومەنی پارێزگاکەش ئاماژە بۆ ئەوە دەکات ڕێککەوتون هەر غازێک با بڕی 7000 دیناری عێراقی بە هاوڵاتیان بفرۆشێت ئەحمەد عەسکەری وتیشی هەر بری کار و فرۆشیارێک پابەندی نرخە دیاریکراوەکان نەبێت ڕوبەڕووی سزای یاسایی دەبێتەوە حکوومەتی عێراقی لە پێشە بە کەمتر ئەوەیدایە بایەکان ئێستا 1000 دیناری زیاد کردو لە سەریان کەواتە جاران بە شەش فرۆشە ئێستا بێت قەراری پێشووە کە مەجلیسی پێشوو جەرزەکانی پێشوا بڕێداوە بە شەش بفرۆشرێ بەڵام ئێستا 1000 حکومە زیادی کردووە ئەو هەزاریان بۆ خرێتە سەری کرێ بە حەوت هەر کەسێکی لەو سیعرە دەرچوو لێ پێچینەوەی بۆ بکرێ بە 7000 بەڵێ و داواشکرێ لە هاوڵاتیان لە هەر جێگایەک 20 یانیا بینیان بێن شایەتی بدەن لەسەر ئەو کەسانی کە فرۆشیارن بە نرخێکی زیاتر لەوە تا ئامادە بن لە لێپشینەوەکانە تا بکرێت بە بەڵگە لەسەریان و ئەو لایەنە سزا بدرێن بریکارێکی غاز ئەو نرخەی ئەنجومەنی پارێزگا بە نرخێکی گونجا و دەزانێ و داواشی لە غاز فرۆشەکان کرد پابەندی ئەو نرخە نوێ بن سێژ لژنەکە بڕیاریدا بۆمان کە بە 7000 دینار ئەو سەعرە باشە ئیسا حاڵیان بە 7000 دینار باشە داواکاریمان لە غاز فرۆشەکان لە 7000 زیاتر نەیفرۆشن ئەو کەسەی بە زیاتر ئیفرۆشێ بەرپرسە ئێمە وەکو وەکیل خۆمانن 20 ساڵە وەکیلم تا ئیساکە لژنەی تەفتیش دەرچووە تا ئیسا منی نەکردووە بیدەم بە 7.5 بیدەم بە 7.5 20 ساڵە من وەکیلم یەک هاوڵاتیش گلەیی لەسەر من نەبوو بەرپێبرنی حکوومەت چۆن سەعری دانا من ئاوا فرۆشتمە بە 7000 زیاتر نەیکردن لە خەڵکیکە غاز یەکێکە لە پێداویستی سەرەکیەکانی ئەمڕۆ و زۆرێک لە کارەکانی ڕۆژانەی پێنجام دەدرێت هەر بۆیە لە ئەگەری گرانبوون و کەمبوونەوەیدا قەیرانێکی دیکە بۆ هاوڵاتیان زیاد دەبێت لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستاندا تا دێت کێشەکان ڕۆ و زیاد بوونن بەڵام بە پێی بڕیارەکەی ئەمڕۆی ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک بێت غاز کە پێداویستیەکی سەرەکیە لە دەرەوەی قەیرانەکان دەبێت هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک